پیاوێکی موسڵمانی ئیمانداری ئەم سەردەمە بۆمان دەگێڕێتەوە، خەڵکی پایتەختی سعودیەیە، دەڵێ ڕۆژێک بە سەیارەکەم لەناو بازاڕی سعودیە لە بازاڕی عوەیسی ڕیاز دەسوڕامەوە، گەنجێکم بینی لەگەڵ ئافرەتێکا قسەی دەکرد. منیش ڕۆشتم بۆ لای گەنجەکە بۆ لای ئافرەتەکە بۆی نەسیحەتێکیان بکەم. بەڵێ دەفەرمێت کە ڕۆشتم ئافرەتەکە ڕایکرد ترسا پیاوەکە مایەوە گەنجەکە مایەوە وتم مەترسە برای بەڕێزم بەخوا من نە شورتەم و نە هیچ شتێکم تەنها برایەکم هاتووم ئامۆژگاریکی خێرت بکەم ئەڵێ چەند ئامۆژگاریکی خێری ئەو گەنجەم کرد گەنجێکی دنیایی و خراپ باسی گەورەیی خوای پەروەردگارم بۆ کرد، ئەو فەرمووی زۆر گریا، گریانێکی بە کوڵ کاتێک کە باسی خوام بۆ کرد، ناسینی خوا، گەورەیی خوا. ئەڵێ هەندێک قسەم ئامۆژگاریم کرد و دوایەوە لە یەک جیا بووینەوە، ڕەقەم و ژمارەی مۆبایلمان لە یەکتری وەرگرت. دەفەرمێ ڕۆشتمەوە بۆ ماڵ، قەدەری خوا دوو هەفتە من لەبی ئەو گەنجەم لەبیر چوو. ڕۆژێک گیرفانم گەڕام تەماشا دەکەم ئەو وەرەقەی کە ژمارەی ئەو گەنجەم تیا نووسیوە لە گیرفانمدایە، یەکسەر پەیوەندیم پێوە کرد تاقی بەیانی بوو وتم حەزەکەم بتبینم ئەمناسی؟ وتی بەڵێ چۆن ناتناسم تۆ ئەو دەنگە بووی ئەو دەنگە ئەو دەنگەیە ئەو سەوتەیە کە بۆ هیدایەتدانی من بەهۆی تۆ خوا هیدایەتی منی دا بەهۆی ئەو سەوتەوە ڕێگای ڕاستم دۆزیەوە بەڵێ چاکت دەناسم مەوعیدمان دانا دوای عەسر یەکتری ببینین قەدەری خوا کۆمەڵی میوانم هات تاخیر بووم سەعاتێک تاخیر بووم وتم هەر دەڕۆم بۆ لای ئەو گەنجە با میوانەکان تاخیریان کردبێتم چونکە مەوعیدم لەگەڵیدا هەیە تازە گەڕاوەتەوە بۆ لای خوا هاتم بۆ ماڵ گەنجەکە دام لە دەرگا باوکی گەنجەکە دەرگای بۆم کردەوە دوای دوو هەفتە تەوبەکردن 14 پانزە ڕۆژە گەڕاوەتەوە بۆ لای خوا سەلام لە باوکی کرد و وتم فڵان کەس لە ماڵە باوکی ئاوا سەیرێ کردم و قسەی ناکرد هیچ بەس سەیرێ کردم جاری دوم وتم بەڕێزم فڵان کەس لە ماڵە بە سەرسوڕمانێک و سەیری کردم وتی ڕۆڵە گیان تۆ چی دەڵێی سەیری گیانم کە سەی لاشەم کە سەیری جلەکانم کە بەخوا هێشتا خۆڵی قەبرەکەی بە گیانمەوەیە ئێستا ناشتمان ئەوەتا خۆڵەکی بە گیانمەوەیە خۆڵی گۆڕەکەی کە دامان پۆشیوە ئەڵێ سەرم سوڕما وتم ئاخر بەیانی قسم لەگەڵا کرد وتی داخر زۆر نابێ ناشتومانە دوای نێڕۆ چوو بۆ مزگەوت نوێژی کرد لە مزگەوت دوای نوێژەکە لە مزگەوتەکە هەندێک قورئانی خوێنا و هاتەوە بۆ ماڵ وتی تۆزێک ئیسراحەتەکەم ئەڵێ کە خەوت دوای کەمێک چون هەڵی سێنی بۆی نان بخوا تەماشا ئەکەین گیانی لەدەست داوە وەفاتی کردووە وتی ڕۆڵە گیان کوڕەکەی من چەندێکە ئەناسی وتم دوو هەفتە ئیناسم وتی خۆ تۆ نەسیحەتت نەکردووە دوو هەفتە لەمەوە پێش وتی بەڵێ من بوومە وتی وەڵاهی کوڕەکەم ئەمەندە خراپ بوو شەرمی لە خوا نەئەکرد کوڕەکەم ئەوەی خوا پێ ناخۆش بوو ئەنجامی ئەدا بەڵام دوو هەفتە لەمەوە پێش گۆڕا بە تەواوەتی گۆڕا گەنجەکە کوڕەکەم تەوبەی ڕاستەقینەی کرد هەموو ڕۆژێک ئەو بۆ نوێژی بەیانی ئێمەی هەڵەسان ئەو دەویت باوە گیان دایە گیان هەڵسە باوە گیان با بچین بۆ مزگەوت شەرمی لە خوا نەئەکرد بەڵام دوو هەفتەیە نازانم کێ نەسیحەتی کردووە زۆر بە تەواوەتی گەڕاوەتەوە بۆ لای خوا بەڵێ ئێستا بەڕاستی وەفاتی کرد الحمدلله ئەم دوو هەفتە بەڕاستی نمونەی ئیماندار بوو وتی توخوا وازم لێ بێنە با سەرت ماچ کەم سەری ئەو کەسە ماچ کەم کە بووە سەبەب و هۆکارێک کوڕەکەم لە ئاگری دۆزەخ ڕزگار کە بە ویستی خوا دە بگەڕێنەوە کێ دەڵێت دوو هەفتە تۆ دوو مانگ سێ مانگ دوو ساڵت نەماوە لە دنیا تۆش بگەڕێنەوە بۆ لای خوا ژیان سیقەی نییە خەڵکێ تەوبە دەکات دوای نیو سەعات ئەمرێ دوای سەعاتێک ئەمرێ دوای چەند ڕۆژێک ئەمرێ هەشە بەبێ تەوبە دە ڕووڕەشی بە خەجاڵەتی ڕاتەوە بۆ لای خوا جواب بچێ لای اللە لای پەروەردگار لە ڕۆژی قیامەتا وەڵا خوایە گیان من تەنها مانگی ڕەمەزان عیبادەت بۆ تۆ دەکەم جواب بچێ لای خوا ئەو خوای کە تۆی دروست کردووە بۆ مانگی ڕەمەزان تۆی دروست کردووە بەس تەنها مانگی ڕەمەزان بیناسی ناوەڵڵا دڵنیا بە ڕۆژێکە بێ بەڕووی خوای پەروەردگار دەبیتەوە. جا ئەمڕۆ خۆت ئامادەکە تەوبەت کردووە تەوبەی ڕاستەقینە بکە تەوبەی نەسوح تەوبەی ڕاستەقینە تەوبەی ڕەمەزان نا تەوبەی دوانزە مانگی و ساڵ هەتا ئەو ڕۆژەی ئەمریت واعبد ربک حتی یأتیک الیقین خوای گەورە دەفەرمێ عیبادەت بۆ پەروەردگارت بکە هەتا ئەو ڕۆژەی دەمریت ئەو تەوبەیە بکە وەعد و پەیمان بەخوا بدە ایاک نعبد خوایە عیبادەتت بۆ ئەکەم تەنها تۆ دەپەرستم ئەو وەعدەی کە بەخوا داوە هەتا ڕۆژی قیامەت و هەتا ئەو ڕۆژەی لەم دنیایە دەرەچیت بە سەربەرزی با بمریت بە سەربەرزی با زیندوو ببیتەوە بە سەربەرزی با پرسیاری ناو قەبر جواب دەیتەوە تەوبەی ڕاستەقینە بکە تەوبەکەت مەشکێنە خوشک و برای بەڕێزم.